فيلي نحن بس كده ينفورك ابو بوي محمد ما زين شامبيون ها الله برازه محمد او برازه زور بقوته وهذه بلد الان سبحان الله بلود يا بلود جاونيا ماموري تبسخ وعاد جيبيتي تبسنية تقرينا هرك اخوك وخوكي هيجي بخير بيك بخوا اسمع بين يا ببورة
بڕۆرەوە ئالێرەوە تۆ دەرەوە بەس ئالێرە ئاوا بڕۆرەوە ئەچێتە بەشەکەی بەخوا لەوا چێرە و نەبێرەوە بەڵام و گەورەیە لە چاوشێنی پیشان گەورەیە بەزەوەی بەشێکی زۆری تەواو نەبووە这个啥玩意？